ئێمە ناتوانین خۆشەکانی ژیان بکڕین، بەڵام ئەتوانین کتێبێک بکڕین. لە پشت خوێندنەوەی هەر کتێبێکش خۆشیەک بە ژیان دەبەخشین. ئەمڕۆ میوانداری شاعیر و نووسەر زووتیار قادرکەریم دەکەین. لە هەگبەی پرسیارەکانماندا مامۆستا زووتیار لێمان پرسی: سوودەکانی کتێب چییە و تا چەند سوود دەگەیەنێ بە خوێنەر؟ من پێم وایە بوونی کتێب زۆر گرنجیەکی خۆی هەیە لە هەموو ماڵێکا هەبێ. تۆ ئەگەر بێت و کتێبێ بخوێنەوە، هەم لایەنی مەعریفی و هەم لایەنی ڕۆشنبیری و هەم لایەنەکانی ترت زیاد دەکات. تۆ ئەتوانی لە زیاتی ئەوەی سەفەرێ بکەی بۆ وڵاتان، ئەتوانی جوگرافیای وڵاتەکە بخوێنەوە، کلتوری وڵاتێک بخوێنەوە. یعنی بوونی کتێبخانە ڕۆڵێکی گرنگی هەیە لە سەرکەوتن و لایەنی سەقافی هەر ماڵێکە. لەوە زۆری دەڵێ لەوە مەترسە کە زۆر کتێبە خوێنێتەوە، لەبەرەوەی کۆمەڵێک زانی نووس و زانیاری هەیە، بەڵام لەوە بترسە کە کتێبێکی هەیە و نەیخوێندوتەوە. مامۆستا زووتیار بۆچی نووسینی شعری هەڵبژاردو و کردوێتی بە هاوڕێی خۆی؟ لە سەرەتای ژیانما بە شعر لەگەڵ شعرە تێکەڵ بوومە، زیاتر لەگەڵ ئەدەبا تێکەڵ بوومە. ئەدەب بۆتە بەشێک لە ژیانی منە. بە تایبەتی یەکەم شعر کە خوێند بێتمەوە شعرەکەی سالم ساحب قران دەڵێ: لێم گەڕێن با گۆشە گیر بم، دەستە و ئەژنۆ کەف و زەنان، جێژە لولکەی بای نەدامت، تاری کرد سەفحەی جیهان، ساحق و بەرقی نوسحەت، زوڵمەتی دا شەرق و غەرب، بەردەبارانە بە مەخصووسی لەسەر مولکی بابان. ئەمە بۆ ئەو کاتەی نووسیوە کە بڵێن ئیمارەتی بابان هەڵۆشاوەتەوە یان عوسمانیەکان لە ناویان بردووە. من لەو سەردەمەوە دەستم پێکردو هەستم پێکردووە، زیاتر من لە ئەدەبەوە نزیک. لە نێو کتێبخانە پڕبەهرەمەندەکەیدا چەند بەرهەمی چاپکراوی خۆی و دەستنووسی خۆی هەیە و شانازی پێوە دەکات؟ ئەوەی کە چاپم کرد بێ کۆکراوەی بەشێک لە شیعرەکانمە، تەنها یەک کتێبم هەیە بە ناوی پاییزەکەم، ڕۆمانە بڵێن ئەم کتێبەیە کە چاپم کردووە. تاوەکو ئێستاکە کتێبی ترم نییە، بە هیوادارم لە داهاتووە بتوانم ئەوانی تریش چاپ بکەم و بە بیخەمە بە چاوی خوێنەرە. مامۆستا زووتیار چەند کتێب لە کتێبخانەکەیدا هەیە وەک ژمارە؟ لەوانەیە زیاتر لە 300 کتێبم هەبێ، بەڵام کتێبخانەم نییە. من دیارە بەهۆی ئەوەی کە چەند شارێک گەڕاوم لە مەخمورەوە هاتوو، لەوێ ئەرشیف و کتێبخانە و هەرچی هەبوو بێ بە جێماوە نەماوە، هاتوومەتە هەولێر دووبارە بە هۆی کاری سیاسیەوە ئەرشیفیەکەم هەبووە، کتێبخانەیەکی بچکۆلانەم هەبوو بێ. لەوێشەوە دووبارە بە هۆی وەزعی سیاسیەوە هاتوومەتە سلێمانی لێرەوە. تاوەکو ئێستا بە حکومەوەی ماڵەکەمان فترەیەکە پێک هێناوە لە ڕووی بڵێن خانووی خۆمانە، لەوێشتان کتێبخانەیەکم جێبەجێ نەکردووە، بەڵام کتێبەکانم هەڵگرتووە و بە نیاز. زۆربەمان خۆشەویستترین کتێبمان هەیە و چەند جارێک خوێندوومانەتەوە. مامۆستا زووتیار خۆشەویستترین کتێبی کامەیە و چەند جار گوزەری کردووە بە نێو لاپەڕەکانیدا؟ خۆی کتێب هەمووییکی خۆشەویستە، ناتوانانی بڵێ هیچی خۆشەویستنی. ئەوەی کە تۆ دڵت پێی خۆش بێ ئەو خۆشەویستە، بەڵام سەرجەمی کۆکراوەی بەرهەمەکانی مامۆستا هەیە من کە هەمە زۆر لە لامەوە خۆشەویستە و بۆ سەردەمی خۆشی زۆری بخوێندێتەوە و زۆریانم ئێستا کە بە کۆی بەرهەمەکانی ملایە و زۆر خۆشمەوێ. وەڵا نازانم بڵێم چەند جار، مەمثلەن بە پێی ئەوەیە کە لەوانەیە هەمووییم نەخوێنبێتەوە، بەڵام بە پێی کات و سات بە شعرەکانە ڕۆشتومەتەوە. مەمثلەن لە پێشەچی تاریک و ڕوونا کە دەڵێ لە چۆوە بۆ چێ، مامۆستای من دەڵێ شاعیری ئەگەر هیچی پێ نەبەخشی بم، ئەو ناوە دوور و درێژەی لە کۆڵ من کردوەوە. اینجا سەرجەمی ژیانی خۆی و دەربەدەری و سەردەمی کۆماری مەهابات و سەردەمی شاعری و سەردەمی هاتنە ئێرە، ینی
اگر بخوانی تو سیر که پخشانه شعری چی زور جوانی لی دروز با تمزرو دبی من جلوی کبلین با او خواندم تو با کتاب هم با سی دی جلام جروبر لنم سیر که جولی اگر لنیو کتاب خانه که دا ماموستا زوتیار گرانترین کتابی تا استاکری بیتی کم کتابه با تأکید زور بیرم نایه کامه بیه بلام تصور مایه اوی که کری بیتم شرف نامه بو سردمانک با 5 دینار بو لسردمی سالی 80 کان بو دوی اوه مثلا ایتر کتابی ترم کری و بیرم لوا نکردو تا با پی بونو خرجی روشانه خوام توانی تو هندگ لو کتابانه بکرم اگر گلانجی بو لنیو گفتوگو کان مانده دوام علیه کرد بسی زمانو پرورده من باب کرد لنیو خوندنی استاده. برای بردو دبچین جران سردمی کن که اما تو خوند کار بوین لسفی لپولیه چی سرطایی فردکراین پرورده چی جوان من هبو پرورده یک بو نانم استا پرورده جوان نیه پرورده گان هموی جوان هم بلام لوانه سیستمی استا که لگر سیستمی او سا فرقی چی هبی تا مزروی او سردمه ایدائی کو باو کان و بو خویندن و خویندواری زور زیاتر بو لوی که استا که هیا دائی کو باو چیش هیا مثلا با تنگ منالکه یوتی بوی پی بگه بلام استا های زور بونی پیداویستی کانی جیانتی لی انترنت و سوشیال میدیا و خویند کار نه پروژه سر اوه که بتوانه چی ماستاج لوانه نه پروژه سر اوه مطالعه خارجی خوی بکاتن لسر اوه بتوانه چون پرورده یان بنالکان پرورده دکه ایتر قیلانکانی دارایی جوالی کردوه که ماستاج نه پروژه اوه لجی چاوی لوه بیا که بتوانه بجیه یا خود منال پرورده که اما نه مو هو کارن بلام لسردمی زوه اما که خویند کار بوید براستی تامزروی خویندن بوین و تامزرو بوین بوی پی بگین بتوانین خویند نکن من تاوکین بزرده پر مال آواییم لیب که بلکو گلای چی پاییز دام پوشه بزرده پر مال آواییم لیب که بلکو گلای چی پاییز دام پوشه لگل خویا آویتم که ببی بخورا چی درخته چند تا مزروی اوارانی چی پاییزم که رشبا گلاکان را پیتی سمای فنابونکا یا ایداد و دمی روباری چی سرشیتا لگل خویا آویتی اکا ای با خود دریای سرمزم وک خونری کی کتاب و خوانداریتی جماره کی برچاو لکتاب لیمان پرسی رنمایی ما مستازو تیار چیه بو او کسانی خوننوی کتابیان فراموش کردوا من پیم اوی کتابی بخوینه توا زیاتر شارزاد بیله همو بواره که مثلا رومانه گا خوینه توا من لسردمی زوا رومانی حمدوک من خوینه توا که حمدوک خوینه توا لحلکوتی شوێنەکانی کوردستانی باکوور شارەزادە بێ ئەوەی من پێم باشە ئەوەی کە بخوێنێتەوە زیاتر شارەزادە بێ زیاتر لایەنی معرفی زیاتر دەبێ بەڵام دوورکەوتنەوە لە کتێب دوورکەوتنەوەیە لە کۆمەڵێک زانست و زانیاری پێم باشە خەڵک کتێب بخوێنێتەوە لە هەموو ماڵێکە کتێب هەبێ لە جیاتی ئەوەی کە لە معرزیەکە شوشەواتی تێدا دانێ کتێبێکی تێدا دانێ جوانترە ئەگەر گوڵدانیش بێ بەڵام کتێب گولشی زور جوان ترا لو گولانه که داینه و سی سبیان گولشی پلاستی چی بیه من پیم وایا کتیب سرچاوی فیربونی زنست و زنیاریه با همو کسی رومان وگ دریشترین نسراوی کتیب ماموستا زوتیار بینی لگر رومان دا چونه؟ رومان چون علی فیلمیه که تو
کل رومان ای خوانی تو هر او رومان اکری به فیلم بلام اوی که تو خود ای خوانی تو رومانیک خوشتر لوی که لفلیم یک اثری که راست تو اکترکان با ویستی در هنر که حلب شد را بلام تو که خود رومانیک خوانی تو اکترکان با ویستی خود حلب شد جوان رومان پشتی که تو ادبات دنیای چی خیال دنیای که لبش او تو کاملا زنیاری لسه حال کوتی او شوی نانه وردگری که رومان خیلی نوسته. لسه رای ما مستازوتیار چی بکرد بو اوی زیاتر گرنگی بکتیب و خیل نوی کتیب بدرید لکامل گاده؟ سوشال میدیا وای کردو کومل دور خاته ولکتب بلام امد گریتو سر روشنبیریتی او خزانه چون اتوانن وای فای انترنت خان بو کوژن او کاتک دانن بو خن نو پم باشا اگر هر کس یک هر گنجی لذیاتی اوی روزی 24 ساعت موبایل کی بدستی و ببناو سوشال میدیا بگری اتوانی لناو موبایل کش کتابیک بخوینه تو هرچند تا متوجه وکو اونیا لکتابیکا زانستو زانیاری کن ورگری چونکه اون دیگه با شاشه موبایل کت شاو ماندوده بی با کتاب ماندونه بی بلام چون اتوانین گنج لگال کتابه آشت کنوا اما اش دگری تو سر اوی چون اتوانین لسوشیال میدیا با گنج بلین کات یک دانی اگر دقیقش بتوانی کتابیک بخوانی تو بتوانی جاب دگری تو سر اوی هست و آرزوی او گنجا بو کتاب چون اتوانی مثلا کتابی پی آش نکی اما اش دگری تو سر تاوی جیان سر تاوی کمالکش در چند ل سر دمی کنی ش سر تاوی کنی جیان کس بو باشی و نبا ولام گنج بدوای زانست و زانیاری و کتاب خوان نویا بو مل سر دمی کن کتاب نبو بی خوانی نو است. کتاب زور بو خوانر نیا. زران خوانر زور بو کتاب کم. لکوتایی ام گفتوگو پرتیج دا. لنیو برنامه کتاب خانه کم دا. دعاو تمن ل ما مستازو تیار پرسی. سپاس نده کم. با درفت برنامه کتن. یوای پیشکوتن تام بوده خوازم برنامه چی باشه بو بسر کردنوا امش تلویزیونی پروردی دیاره دچتا همو مالک یوا دارم بتو همو مالک بینری تلویزیونی پرورده به بتایبتی منالکان یان رابین لسر اویکا بینر بن لوی و اتوانی مثلا کتاب با آشناب که با گنجی کورد با منالی کورد القی امجاری کتاب خانکم کوتای هات تا برنامه کی ترو کتابخانه کی ترو مال کی تر خواتان لگم.